سلاوتان لبت عزیزانم هل استاوا جرنتان پیروز بیت هیوادارم ام جرنا لمالو لگل خزانو لگل عزیزانتانا بخوشی و تندرستی بربکن عزیزانم بو امرو هاتونتنا و بازاری شار سلیمانی هروها نزیگ بوینتوا لجرن و وابریارا ماوی حفته و دو کاتجمر و تا بو هر سر روزه که جشن جاری کی دیگه حالاتیان کارانتینه بکرینه و اروها قدغی هاتو چو دخنی سرجم دوکان و بازار کن بابزانین سرجم ام هو کارانه تا چن کاریگریان لسر بارودوخی بازار هی و تا چن کاریان کردو کاری کردو تسر جیانی حالاتیان سلام بخیر بین بخیر بین نقل و تشکلیت بابتی جشن نظام امسال فروشان چونه؟ بتأكيد امسال زور زور فرقی در چهار سالانی که بوی او ظروف مادی که بسر کرده هاتوه و او نخوشیش که هیا براسی خلق زور زور حذره که بس براسی ظروفی مادی که زور تأثیری که دو تأثیر یعنی جاران لچاو جاران اتوانم بلیم جاران اگر برجه داینی لسای اصلا لسای هشتا کمی کرده تو آنه لسای هشتا جاران شو روز وکو یک واوی اصلا من لیاتو شوان اعتیادی دوکان اگر بیکینو یعنی کینو بیکینو بس بو اشکر دی نیکینو آنه ایگینا و کوشت فروشتن هیچ وکو جاران نیا اشتی نیو چی تن هنه آبو ام جشنا امسال هیچ شتێکی تازە نەهاتووە. نەهاتووە. کەس نەیتوانێ هیچ شتێکی تازە بێنێ لەبەرەوەی کە کەس یەکلایی نەکرابوو. ئایا منع تەجەول لەبێ منع تەجەول نابێ تا ئەم دەقیقەش تیجاریەکان کەسە گەورەکان ناتوانن شتی تازە بێنن هەمووی بە حەزەرەوە شتێنن چونکە نازانرێت ئایا منع تەجەول لەبێ لایەگەڵێ نابێت ئەوەی کە هێنینە گەسەری ناو دوکانەکە بکە هیچی زەخیرەم داننەوە هەمووی ئەوەی لەناو ڕەفەکەیە دەست بە دەست هێنین ئەی فرۆشین و هیچ شتێکی کە نەخەکان چۆنن؟ والله نرخەکان بڵێم لە چاو وەزعەکەی ئەتوانم بڵێم گۆڕانکاری بەسەرانە هاتووە هەر وەکو ساڵانی پێشوە خۆی ئەبوایە تا حەدێک دابەزینی بە خۆی ببینە بەزەوە لە دەسەڵاتی دوکاندارانی ئێمە کاتین لای جوملەچیەکانی کڕین ئەوانن هەر وەکو خۆی ئیهێڵنەوانی و ئەیفرۆشین وەکو گۆڕانکاری چی بەسەرانە هاتووە ساڵانی پێشوو گران بوو یا هەرزان بوو نا ساڵانی پێشوو سعرەکان ئێمە کە هەمانە هەرزانە بە تایبەتی ئەم منتیقی ناو بازار زۆر زۆر فەرقی هەیە وەک لە چونکە ئەمە منتیقەیەکی جوملەیە یعنی ئەتوانم بڵێم منبعی چکلێت ئەم منتیقەیە وەکو شوێنی کە نیە مەکسەلەن سوپەرمارکێتەکان و یا بەعزێ شوێنی کتێ و شوێنەکانی ئەمەی ئێرەش هەمووی کواللیتی و تاریخی تازێ هیچی تاریخی ئەوە نیە جامێسە من کە چکلێتمان هەڕشتوە هەمووی کیسەکانیمان لە جوورۆ داناوە بۆی کەسێک گەڵێ ئەڵێ بێ زەحمەت کۆ ئەمەیسە ئێمە هێنامانە لەسەر خۆی تاریخەکەشی مان لەسەر دانا بەس ڕەنگە لە بەعزی شوێنی کە فەرقی هەبێت بەو شێوازە نەبێت ئێستا خواستی هاوڵاتیان زیاتر لەسەر کام جۆر بووە وەڵای خواستی هاوڵاتیان لەسەر و جۆلانەیەک چونکە ئێستا مۆسمی گەرمیە نەسەلێ نەبێت هەر چکلێتی ئەعتیادی بێت چونکە ئەگەر گەرمی بێت ئەتوێتەوە تۆزێ بۆ خەڵک و نەسەلی ئێستش کە هاتووە وەجبەی تازە کە هاتووە هەمووی جیڕێ یعنی توانەوەی نییە بڵێم وڵا بڵێم بتوێتەوانێ باشە یعنی نوعێتەکانی هەمووی باشە ئێستا جاران بەڕاستی چکلێتی هەرزان هەبوو تا حەدێک تامی ناخۆش بوو بەڵام ئێستا چکلێتە تازەکان کە هەرزانە ئێستا هاتووە بەڕاستی توانم بڵێم تامی وەکو گرانەکانیە زۆر خۆشترێکی شەلەوە بازاری ئێوە چۆنە؟ وڵای دەرچاو پاروپێرارە باش نییە چکەم ساڵ کوشتار کەمە یانی بە بەراو لە ساڵانی پێشووترا کوشتار زۆر زۆر وەزم ساڵ ئەوەی بینی بازار ساڵانم کاتە دە یانزە گۆشتمان نامەوە تا گۆشت بە قولاپەوەی و کوشتاری زۆر کەمە نرخەکان گۆڕانکاریان تیا کراوە؟ هەروە خۆیەتی گۆشتی بەرە 16000 جۆرەکە 16000 هەروە خۆیەتی زیاتر خۆستیان لەسەر کام جۆری گۆشتە؟ خۆی بەتایبەتی بڵێن لە ڕەمەزانانە گۆشتی حیوان بڵێن بۆ جەژنی ڕەمەزان گۆشتی حیوان زیاترینی لەسەرە کڕیار بە بەراورد بە مانگی ڕەمەزان و پێش ڕەمەزان زیاتر بۆ نمونە گۆشتان نهێناوە یاخود ڕژەی فرۆش زیاتر نەبووە بەهۆی جەژنەوە بە دڵنیایی و هەر بڵێن بە بۆنی عارفە و جەژنوانە هەفتەیە قەسابخانە نیە زیاتر سەرە بڕین بۆ بڵێن مەطعەم و کەبابچی و ماڵان و
زیاتر لە چاو ساڵانە بڵێن وەکو لە عرفانە نەک ساڵان عرفان زیاترە بەس ڕۆژانی ئاسایەرەکو یەک وایە هیچ خۆتان ئامادە نەکردوەوە سەسا بە موگاتی ئامادەیە ئەو شتە دووبارە هەر گۆشتمانی ڕۆژانی جەژن بێ جەژن نەبێ بەس لە کوشتارەکە ئەوە دەرەکەوێ کا بڵێن ئەمڕۆ بەیانی دۆستە زیاتر هەموو دوکانێ قسەی خۆی هەیە زیاتر سەرەبڕ جگە لە ئیش و کار بۆ نمونە خۆتان ئامادە نەکردو بۆم جژنەوە پلانتان چیە بۆ جژن و بەتایبەتی کە لە ماڵەوەت یانی ئاستانە بە قاچاخی بڕۆن و بگەڕێن جژنەوە کەرەنتینە هیچ باگەر پلانیشمانە بێەوە فەشەلیە ناومی کەرەنتینێ و هیچ ئامادەگارێکمان نەکردو بە قاچاخی بگەڕێن بۆ خارج ناوەڵە ماڵە ماڵ ئێستایترش قاچاخی مەگەر ماڵی بڵین کەسە نزیکەکانی خۆ برا و ئەوانەژنا بڕوان ناکەم سوگەر قەدەغە بێوێتەوە ڕێنماییەکانی تەندروستی وەزارەتی ناوخۆتان بێخی لە ماڵەوەن پلانی چیتان هەیە چۆن ئەم سێ ڕۆژە تێپەڕێن وڵایتر وەکو خەڵکە خەیسی جوان بۆم جژنە بۆ بانی جژنێنین زیان بچنێ لە دونیوە هەیە تا 4000 لای ئێمە لای ئێمە بۆ فەرقی هەیە جوانی و ناشینەکە تەڕی وشکەکەی کوردیەکەش گرانتر ئەگەر هەبێ لە ئەو لە سەر و 4500 ناوەیە فاسۆلیا ئەویش هەیە بە دوو لە دوو هەیە هەتا 2500 دوونی هەر ئێرانی بڵێن هیچ گران نەکردووە بە هۆی جژنەوە نا بە عکسە بە پێچۆ ئێمە جژنان بگرداوە بەزێ گران نابێ چونکە سارەکان بەتەکیید هەر بڵێن مناسبێ ینی بەهۆی جژنەوە بەرز نابێتەوە بگرێ بەهۆی منافەسەوە بگرێ هەنێت جاداشە بەزێ لە جژنانە جژنە هیچ کەس هاتووە فاسۆلیا و قەیسی و کشمیش و بابەتی جژن بکرێ بەڵێ بێگومان بەس ئەوێ بەنیسبەیەکی کەمتر ینی تۆ بۆ نمونە بە ئام بەگشتی قەیسەکار سەرفە بێ فاسۆلیا جوزئێکی کەم چکلێت بۆ نمونە کەمتر ئاوە بەس ئەوێ ساریشتەکە کەمتر بۆتەوەوانە هەڵە شتێکی زیادێ بۆ نمونە ئامادەکاری خەڵک بۆم جژنە زۆر کەم بۆتەوە بەڵێ بێگومان وەزایدنەوەی بازارەکەش بەڕاستی گەورە بووە گەڕەکەکان زیاتر بووە وەزایدن بە دەرجەیەکیش موچەکەیە خۆتان هیچ ئامادەکاریتان کردبوو بۆ جژن هەم لە ڕووی بازارەوە بۆ نمونە شتی بابەتی جژن بێنن و هەم لە ڕووی خۆتانەوە لە ماڵەوە هیچ ئامادەکاریەکتان کردبوو پێشتر بەڵێ بێگومان هەموو ماڵێک ئەیکا وەکو پێم وتی هەموو ماڵێک ئەیکا بەڵام بەنیسبەیەکی کەمتر شتێنانەکەش بە هەمان شێوەیە بەنیسبەیەکی کەمتر هێنی وەکو ئەو پێویستە زۆرە نییە کە بۆ نمونە وەکو ساڵان ڕێژەیەکی زۆر زۆر بێنی ئەم ساڵ کەمتر بەس ئەوەیە وەکو بابەتێ ڕۆژەی جژن لە ماڵەوە بن پلانتان چیە بۆم سێ ڕۆژەکە لە ماڵەوە وەڵای هەر خەوەکە نییە هەر خەوە بەنیسبەت خۆ هەر خەوە بانی جژن هەڵناسی لە خەوە چێشتی جژن خۆی بابا هەڵەسی بەڵێ بەڵێ بێگومان جلێ نەکردووە هەموو کەسە بەشی خۆی جلەکە بەڵام شەر نییە بۆ نمونە ئەم جژنە کرد بێتم یان ئەم بەرە جژنانە بەڵێ بەڵا کردوومە بەزێت ئەم دەقێنانە ئەم جژنیش هەر لە ماڵەوە لە بەرەکەی بیانی جژن بەڵێ بێگومان بێگومان بەڵێ بەڵێ ئامادە ناکا بە تایبەتی ئێستەوە بابەتی جژنتان داناوە چەرەس و چکلێت و ئەوانە بڵێ تر خەڵک پێداویستی جژنە و ئەیکڕێت سرە ڕاوەیەکەم جژنە قەرارە هەموومان لە ماڵەوە بین خەڵک هەر چکلێت ئەکرە و چەرەس ئەکرێ خەڵک ئەیکڕێ بەڵام بە شێوەیەکی کەم هەنێککەس هەیەڵێ ئێمە لە ماڵەوەین هاتووچێ کەس ناگەی تر چەرەسمان بۆ چێ و نقومان بۆ چیە وەکو جارانێ جاران خەڵک بە دو کیلۆ سێ کیلۆ بەس ئێستا کەم بۆتەوە زۆر زۆر کەم بۆتەوە ئەنجیوازی هەیە لەگەڵ جژنانی ساڵانی پێشووتر تاکی زۆر زۆر جیاوازی زۆر زۆر هەیە ئامادەکاری خۆتان بۆ جژن هیچ ئامادەکاریەکتان کردووە وەڵای ئامادەکاریەکەی درێمە شتمانە ناوە بۆ خەڵک بەڵام خەڵک ئەوەی خواستی زۆر لەسەر نییە وەک جارانی خەڵک ئەڵێ من هاتووچێ خەڵک ناکەم و خەڵک نیە بەڵام پێویست ناکەم زۆر کڕم بەشی خۆی ئەکرەوتەوە ئامادەکاری ئیش و کارەڵێم ئامادەکاری خۆتان لە ماڵەوە
بلان تان چیه بو امس روزه جشن که هلا مالی شود. والا من شخصی خواهم اگر نازم یک سالی جمال بودم هشت به ما عادی چه اگر مجبور بشم تان نیم. او با شخصی خواهم جون بشم تان نیم. لجشن هر چی تدرو بگری؟ اشید نک هزار سال گردی نکه ما را چی ندارم. بله. اچی بکی؟ یعنی لجشن پلانی اوه چی تکی؟ یعنی. بوم علا خزم ولای برادر و بوشون آنیتر شلا سردانه کن. ای نخی خوراک و پیداستی و کالاوش تو مکه کن هیچ برزونیم کراو یا خود گران کراو است با هوی هم با هوی مانگی پیروزی رمضان و رو هنزیک منو لجشن هر وها امس روزه که دکان و بازار کن ده آخرت هیچ نرخ کن گران کاری تیا کراو گران کراو نرخ کن و بالا داشت کدوم مان گردو چون خالق پاری پیانیا خودتان بین همونی دار بالا بالا چون خالق پاری پیانیا و معاج نیو ما تو زی آما رشایو خاله مان کرد لواه نه سرکان لگا سالانی پیش اوتر فرقی هست. فرقیه بس باشیو که اون زور نه کم فرقیه. کیلو قلبتون یعنی گوشتی قلب کیلو قلب کیلو به 18000 و 20000 قلی کردی خرد 18000 و 20000 بونه گرانه 20000 هر زور زور هر زانه پارا کم کاته کیلو به 35000 آره بالا هر زانه که مال حکومت دوا به تا او معجنه او شو در زانه اگر ایش بیاد او شد گرانه به حس سر بی خلاص بون جرنیت بولاتن قلب کره نه والله زور زور بازار رگه ما داره بازیه. بازار رگه پر رگام که ات همو دوکانه لام دوکان آرانو خال فروش کن. ولی آنی که مصیبیان چی قلی فروش. اسیم رو نشوده داخل. باشی لشون. زیادی لطف فصل که قلک ره. بون کان فصلی بونی هج وقتی به خلقی خواه. بازیم رو به معاش که وای لگدو کز نیخ. مریش کیلوی بچنا. مریش بس اونی. بله. بون گرم بود. مریش وگرچه بود جنوب بچه بود گرم. بله. جشنو به هوی ام کارانتینه دوباره کارانتینه کردن و دوتانو بازار داخله و به هوی مانگی پیروزی رمضان و سیرا کن برستن نبوده تو ولت چاپی شد خوی اگر ببونی مانگی رمضان و به رز دمانگی رمضان گیره ابی حکمت پاره با مچخور مچخور پی به جوی لینیه بس که برای کپیشی نبود اوش تگ بوی نکرده عزیز که کیلو میریش بازار لینه بوی نکرده خکانتان گرانتر کردو. آها ولاتیان اتوان بین بیگرن. نه اما نر گران نبی. اما حذف این کلیه میریش بین به هزاری نه. کابره میریش که با چواره بات. همو شتک اکیت لصه هشت اکیت سر حکمت. حکمت شد با صاحب قاعان دابین کاو. موادی علف و غاز و کاربا و اینی امو دابین کاو لیره جرزانه لیو بوی دابین نگاه کابرش بوی در نه. جشنوا حالاتیان زیادتر دوا کاریان لسر چیه لسر میریش که قلا قاز لسر کم جوری گشته والله زوري قل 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 زياتر اروى لمريش قل زياتر اروى بقى معاشك وانا بقى زور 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 زياتر شر بس شو كم معاشك وانا بعكس وهي ويا كابرا بار قل يا اخوان امرو مريش اخوان امسال مريش اخوان خوتان خوتان هيك خوتان اماده كردو بوم جشنا لا والله لا والله دو دل خوشني خو اماده كردنيش خوي خو اماده كردن لذت خوش کری و جاران خالقی جشن مانه پیش رمضانی نه جشن که ابرا او ندلی خوش بخوی آماده کرد بو او جشن بس خواه خواهدی اگر مانی کی مینه چهار مان بی مینه بو جشن که لبی که ابرا پاره پیانی معاش خوره جلگ جلو برگ کری معاش یا کری خانوی مصرفی جشن یا بوی در نکه که ابرا معاش کج ور گری دوایی به آخر کواری که بس لاسی کی پاره کی بو مینه او کیش که یا چینا با عکس و با عایسه خلق او ندلی خوش وای، او ندلی خوش وای. لعناز بدر وای، بس بته اکی سی بازار رگ همی دلی ناخوش بی تاقت هیچ جوی نیه. کتوش خلق جوی نبود تو بته اکی دنیا جو لکو. دل خوش لکو بود نیته. آره ولی. این پلان چه بام سر روزه جشن کلمه مال وید. این چون تیه پرنی. راحتون.
لسای امدا صلات و هر روزی دروی که کن بنا خوشی اما و او هم موجی درو دلسای و عصی نیه زلام توج نبودم شاری اما بس سرکه اگر رتو بو او معاش کام بو نادر خو پارکه جی بخوا پارکه او نزوره اتوانی لماوی پانزده شوا کریپیان سالی معاش خوربه بس هر روزی درو دلسای کدوزه تو اما کارنتیا کلو اما او که او چاره چش نه تو کابرا تو بیکی تو نیک بیست روز لمالو علی جشن کارنتی فیر بود چلو هشت ساعتی آب خالق دو مانی پیش و امروز بعنش چلو هشت ساعتی در داد و سالی پیش ایت خالق که امری نامری لبرسا با خیال هنر خوب بیت چند شان؟ یعنی اوضو که اصلا فروشیارن لگال بونمونه بلین لگال کریار کنن کنتاکتن هم. اما دکاری آمان چونه با امجر نه؟ ولی خلق زور تاکتی نما و یعنی باقی سالانی که هزین لجر نو و آن به. این خلق است با امجر نه جلو برگ نکره؟ کم ولی اوی شکر زیادتر با ماله کسی تاکتی نما برات درو املا ولی. نکی بالین اصلا اوضو که این جلو برگ تنه هیچ گران نبود؟ نه ولی. این سری ما ثابت، ولی بعضیشون یه لون آنلاین و من گرانی کم. ای خودم هیچ آماده کاری تان کرده بود بام جشن بله این به تایبت شدم که بین بام جشن و بالام استیت بونمون صرف نبود بهت یا ما بهت آو. بله. حالا حالا. بله با. شدیش من هبو و برای وش بود. ولی سر بابونی کرونا و میش میشه شدیج نیه بازار نیه. تأخیرش بود. مکان یعنی لبازار زیادی کرد وایا. بله. یه من زیادی دیس. هوکاری چه کنن خیلی کلاش مکان یعنی برز بوده. هوکاری که اوی ناسک کار رو با جنوب زیادتر وایه. اوه هوکاری که تو انجا قاعش درنگ قالی کرا با اوی کرنتی نو همی جوره بوا. اوه هوکاری که اوش بازار که پن همی امر معاش سرچاویش یعنیم خالکه معاش کش او تاشش مانگ مانگی دراو. تیکی روز بر روز بر او خراب تر روا. تیکی اصلا وقتا خرار جوای کارانتینه بکری. نم خوشی آن که ما نم جشنانه. جشنانی تر روز جوای و فریای هوا نکوتی نر بلین. اون خوبه نی خوام نخسپ کرد. اصلا وقتا اما باور که من کردی فروش موتا کردی شو مصلحش. لب اینی وازم دو کلا شیرم نفروش تو. حتی آب ویران نبازه. نخی گوشتی میریش بله. است کیلویک بچنده. ولای برزبونه واقی وای ندینی و با خویه است بسیا و ناسک بسیا و نیوا کلاشتر باشه شو نیوا مریش که با شوارو نیوا پشتر با دو نیو بو پیروزی رمضان کیلویی کی مریش بلاین بچن بو و پیش رمضان بچن بو با برآور به است پشتر با دو نیو بو است بسیا و نیوا بله بله کیلوی هزاری شو تسر بازدم زیادتری شکر بازار بوده است با هوکاری اوه بازار نیه انا زیادتر گران تر بود شو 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 با کسالان شو شو اروپیان. آماده تاریخ انسال یعنی حالاتیم با جشن انسال زور زور لوازا زور کم. بدر لحد بدر بازار نیه. مثلا خالی کردی نگار جاران سالی پر شو بیسپیان جوسی شو در رمضان شو سیپیان. اصلا پانزده هزاره. دیگه یعنی پیش ام کارانتینه کش پیش ام با هر با اینی سری بچو اردو پانزده بودن جول آوا. هو کارکش یکاره تو باید نبودی معاش زیادتر خالق اصلا همی چون الی با معاششی بازاری جمعی جانی سر معاشه که معاشه که جو تا خود زنی نمانگی شش مانگی یا یکی آن نوا آماده کاری تان کردو با جشن جشن یعنی امسال جوازتر لپیشوتر یا هیچ آماده کاری تان نکردو آماده کاری کوچی چون سالان بلین چون روزه پیش داشتن همو حالاتیان خوان آماده کرد با جشن
ام صالح آماده کاری تان کردو؟ نه والله هیچ آماده کاری نکاتوش بجوی جیان نبی کاتوخ معیشت گیزوره بسر و بیلی روش بازار نبی چی هیچ نه والله هیچ آماده کاری کمان نکردو کل روزانه کاتو نتوانی دو کلا شیری کردی بفروشی یا دو مریشکی کردی بفروشی یعنی حکومت اصلا جاران لمن لسعای کواتی نداره و عربانه من پی این من پی تیگه اصلا تا سی و نیو نیاله بیتی داره باشه سی و پینج هر بخوی بله چی افروشده باشه یعنی اگر حکومت راست که اما گوازه تو با شوی نکی تر هم این مستواده که اینم حکومت ایش استواده که ولی متوانه شوی نک من با دابین که اصلا با حقیقت با قرآن باور که شوی نک هر کسی لی رو اونه بونه که پیسه خلق دمولوتی اگره یعنی باوره که یعنی مانه چون لی راجی آور یعنی همه حکومت که پیلانه کی وای نیه که بتوانه ام خلق ببره بره ولی همه روانگه که به پیلانه اما تا راده که زورش نکه به توستر خودان که پاکو خوانی ایره را بگرن؟ پاکو خوانی نیش نه حالی نگره شوه نکه به حکم وی بچو که زوری حالی نگره یعنی تو بوره باز لحکومتی بحث که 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 من باوکم یعنی کسو کارم یعنی اگه دار ممنانه و متاسرش خارته ای ای او سابوش یه بو همو محاسبه یکی بکا ام بیل اوی که نایلت یعنی حدشون تو ایشه که او نایلت تا چن گرنگی با پاکو خوانی و هر وها لروی تندرستی و یعنی تندرستا بات بشوی کی تندرست با نمونه لیر مریش پاک کن یا ای فروشن بشوی کی تندرستانه اجاگر خو من پاک تو می زمین اسا فوتا بو همو اگر تو بو خو من لا همو یعنی باور که اسا من لا لویا لو کولانه یا او کولانه تسکا 50 شخص کا سیتیا کلی عربانه کی شونی عربانه 3000 یعنی اگر شونه کمان پاک نه زو زوت یا شبو تیگی ای ما خواهم من حتی پاک میتونیم زیاد کنیم به حکمی وی شوی نکمان بشو که هر کیسو پا خلا نگیرد دخوی دیگه بلا مگر شوی نگه به گوره تر بیو باش تر بیو او سا هم خلقه که مرتاحه هم شتکش میمه زرر یعنی زرر من زور تر تاخیر شکمان زور زور هم بره باور را که روشیم روشش میریش که کردیم فره آو من لبیانو دو کلا شهرم فروش دو بیست بعد که چی بی آخر نبونی شوی نه همون شوین من نیه نه جلن بیت نداره آزاد نیم چون بلای دست بسری دست بسری که تو تا ساعت سی و نیم نیت داره و باشه سی با پینج چی افروشی من او پرسیار لوانه که ماده بزام چی افروشی نیش نفروشی در ساعت و نیو که تو چی افروشی آده کره چی بی معلوم ناله هبه تو حسن من دو معلوم دو عائله میه نک عائله اگر بلین تا جشن امانه که هیه لیره نفروش ره او سی روشه جشن که لماله و دوکان و بازار نیه چیان لی اکنون لکوی اند آن؟ والله اوی که مایه و ابر سر ببرد با حکمی اوی که مجمیده بخرد مجمیده آیا با مطعم هر کسی باینی اینی خوی هی مطعمی هی نیتی هی اوی که من تو ابر مردار بی تو فریا هی مطعمی هی سری ابر پیش و با مطعم که حاضر که دیگه بلا من مکردی سو تا من ناس مانه ناس که بازار من نیه با ورکی جاران بر ناکو امکات بعدی تا الیرانه تتوانی و بگیرن خالقی تیابو دیگه سبا او را که روزی دو خفص یعنی نیوه منه تاو دو خفص انجا کری یکی زور شاگرد باب منه با او را که سالان پین شاگرد بانه کسی سه خوش خوش منین زیاین یعنی با او را که سه کسی نمی دکانه زیاین می دکانه که هر طواب جیان من ویرانه امو شگره تو بوی نبونی بازار بازار نیه شتیش گرانه بزم خودتان آماده کن بچه آره والا خودتان آماده کن ایچار نیه رانو کو ما خور بو خو من نبو منگال کن و آن از کسر نمیوان بید اما روزه که یوان چه هست دکتان هی یعنی مجرن جیاواز لهمو جرن کنی که لمال و بره بله بره کد چه هست دکتان هی والله ایتر مجبوری نما قانون بیاد تطبیقی و کینو لمال و بینو ایتر هلا ناو خوش مانا و در دکار ضرور بو خو من جیبه جگه جریده خینو مجلب و استوعدت لب تلفزیون کینو منعال کان ایدی یاری خواه نکنو وقت که بین سر اگر مجالی جبو اچین حدیقه یک شوی نک ام جرج نکی تایبت نبه که یعنی اون تایبت که تو بس لگل خزانه کی خود عتوی ام جرج نبرد که ایتر نگری خزانو مالو منالو کسو کار نخیر تا قدر لیم کناتو اونی بگری
چون چی اشتکب و که قانون و نظام نکرد. چی تان کریو با چشن؟ والله هر تو ام شرس و تو از آن قلو اوی کپی بید. آره هر ببی. هر بی هر ببی ماشاءالله معلوا شیرینیه. آره. بیانی زوی چشن هست نخو خوردن درست کن و خوردن. والله به پی عادتی او معلیه بعضی مال بیانی از زوی کن بعضی نیورال مال می عادت بیانی نیکی. بسرهات كبيرة لججنا ججنا كاني جاران بتايبتي هيج بسرهات كبيرة هي خوت يعني والله عيت الخود إيزاني سازرو فكفرق يخردو زور بنجا صالما وبيت شو صالما وبيت ججن تام ولا زيت يجكي يبر حياة تام ولا زيت يجتري أبو خلق بسيط أبو خلق يعني يكتري عن زيات الخوج طمعنا أبو شدنا أبو همو ججنا كان بخوشي أسوأ سر شوين هبو لسليمانيا شوين ياري كدني منال شوين يشركو فلق شوين عرباني إسا وشتانا نماو إني وزعكا قوار راو فرقي كردو والله مو وقت تاب تامو لرزان سيكي تري أبو شو كجاران بيش جشن جلي جشن كريت والله خو بو خو حد حزم لي تي بو مغالكاني شو بو خوش حزاكم الله بكسكم تو تمي بيش جشن بو مغالكاني تي مكربو نوكان خوش يعني بيروزية